ڕاستاوین بە گوڵ بەخشینەوە و دەعوەتنامە بەخشینەوە بۆ ژنانی تێکۆشەر و ڕەنجدەر و بۆ هەر چوار بەشی کوردستان، بۆ هەر چوار پارچەی کوردستان پیرۆزبایی خۆمان ڕادەگەیەنین. داوا لە هەموو ژنان پیرۆز بێ لە هەر چوار بەشی کوردستان، بۆ ژنانەی تێکۆشەرن، بۆ ژنانەی ڕەنجدەرن، بۆ ژنانەی ناو شار، بۆ ئەو ژنانەی لە شاخ ئەگەر بەرامبەر بە دوژمن ڕاوەستاون خەبات دەکەن. پیرۆزبایی خۆم بۆ هەمووان، پیرۆزبایی خۆشم بۆ هەموو ژنانی تەواوی باشوور. هەستین بەیەکەوە ئەو ڕۆژە مێژوویە بۆ خۆمان ڕۆژێکە با دیاری بکەین و با پیرۆزبایی لە هەموو ژنان و لە خۆمان بکەین، بۆی بەرامبەر بە دوژمن هێزمان زۆر بێ و ژن لەسەر پێیان بێ. هەموو کاتێک ژن یەک ڕەنگی خۆی پیشاندا بۆی ئێمە ئەوڕۆ پشتگیریەکمان هەیە، ئێمەش دەبێت لە باتی ئەو پشتگیریە ئێمەش لێرە حەفلەکە بگێڕین و بە خۆشحاڵی هەموو ژنان لە باشووری کوردستان. داوا لە هەموو ژنی باشوور دەکەم ئەو ڕۆژە بەڵێ ئێمە ڕۆژی جمعە دامانناوە لە بەردەقارەمان، لەوێ ئەو ڕۆژە پیرۆز دەکەین لە هەر هەموو ژنانی کوردستان لێیان پیرۆز بێ و بەخێر بێن سەر سەر و سەرچاو. دەمانەوێ بەیەکەوە ئەو ڕۆژە پیرۆز بکەین.